باوکە چییە کوڕم؟ باوکە ئەمەوێت 2017 بوو کۆم ساڵێکە تێپەڕینەبم بیرەکەمەوە بەس کاتم کوشت و هیچم نەکرد نە سەعیم کرد نە ئیشم کرد ئەم ساڵی تر وانابم و بەیانیان زوو هەڵەسم لە خەو سەعی ئەکەم ئیشەکەم کاتم ناکوژم بەڕاستە ئافەرین کوڕم خوایان شوکرت کوڕەکەم عاقڵ بووە باوکە لەگەڵ ئەو کوڕانەیە ڕۆینە دەرەوە شەوی ئەمەوە بۆ کوێ ئەی تۆ نەوەتی تر کات ناکوژم ئەمڕۆ یەکی یەکە هەمووی لە دەرەوەیە سبێنە دەست پێ یەکەم پەلەمان چییە 364 ڕۆژی ماوە مگر نه اوت زوال لسم لخوا او ساعت دوانزی نیو رویا مالا او به دوی مانگ است یا سوش سوسی روشی ماو باوکا ها امر سیم روشی دوزار و حوی تازه فریا نکوم بلا ام لدوزار و هجره و دست پیکم و براکو پیکی سعی و ایشکم و زوش لسم ل بردام با بردام با نه باوکا گیان بالا ارتیب گید امجاره براس با 2018 و عدس پیکم حزکی لسر کاغذ بو تنوسم منیش با امارکم